لەو دیو کێ لە شینەوە. هۆنراوەی کاک عرفانی ڕەهنەموون. پێشکەشە بە گیانی پاوکی شەهیدی فەرماندە کەماڵ خزری و پێنج ئەستێرەکەی هاوڕێی. ئەو ڕۆژەی کۆیەی حەسرەت و فێرگەی هەڵۆیان و گردی شەهیدانتان جێهێشت و بە بناوری کێلە شینی سەربەرزا هەڵزنان. ئەو ڕۆژەی کۆیەی حەسرەت و فێرگەی هەڵۆیان و گردی شەهیدانتان جێهێشت و بە بناوری کێلە شینی سەربەرزا هەڵزنان. خاک جماو ئاو ڕابوو، درەخت بستێ باڵای کرد و شاخ خۆی کۆم کردەوە تاو بە پێڵاوی گڕەوە بیبڕن. بۆ ساوتێ ئاوڕێکتان لە ئاوزیزانی چاوەڕوانی پێ دەشتی هەیبەت سوڵتان و دەشتی هەولێر دایەوە و یاودەوەری بۆ ساوتێ لە مێشکتانا لاونەی کرد و گوماونی سەفەری بێگەڕاونەوەش وەک هەستێکی ڕاوگوزەر ڕەت بوو. ئێوە دەشێ لەو گوماونەشدا دڵتان لای ئاوزیزان و هاوڕێیانی شۆڕش بووبێ و خەمناوکی خەمە قووڵەکانی ئەوان بووبن. دەتانزانی هاوڕێکانتان ئاماودەن لە باوتی ئێوە چاورەنووسی ناودیار و چزی فیشەکەکانی دوژمن بە سنگێکی ئاڵاوەوە لە باوتیتان هەڵبژێرن. گومان و حەسرەتی ئەگەری نەدیتنەوەی ئاوزیزانتان تەمێک بوو بۆ ساوتێ لە ڕۆحتان نیشتبوو. گومان و حەسرەتی ئەگەری نەدیتنەوەی ئاوزیزانتان تەمێک بوو بۆ ساوتێ لە ڕۆحتان نیشتبوو. لەو دیو کێ لە شینەوە ئێوە وەک ڕەوە پڵنگی یەخسیری تازە لە بەند ئازاد بووبوون. لەو دیو کێ لە شینەوە ئێوە پۆلە هەڵۆ و ڕەوە بەوری چنگ بە گڕ بوون. لەو دیو کێ لە شینەوە ئێوە شەش جەنگاوەری چاونەترس بوون. لەو دیو کێ لە شینەوە ئێوە شەش ڕەوەزی نائارام و شەش پەپوولەی چەک لە شان و شەش ئەسپی یاو ئاوگرین بوون. لەو دیو کێ لە شینەوە ئێوە تەنیا پێشمەرگە بوون، مەستی بۆنی خاک و گژ و گیا و باخچەی نیشتمان بوون. لەو دیو کێ لە شینەوە ئێوە تەنیا و پێشمەرگە بوون، مەستی بۆنی خاک و گژ و گیا و باخچەی نیشتمان بوون. لەو دیو کێ لە شینەوە ئێوە بینەری وەجدەکاونی پێدەشت و تەپۆڵکە و مێرگ و لەنجار بوون. دەشتانزاونی پێتان ناوەتە خاوکێکی ڕەشپۆشی داگیرکراوی لاورە مل و کز و ماوت و جێی ڕمباوزێنی نەوەکاونی کوورش و شاوکاونی سەفەوی و خومەینی جەماوران. لەو دیو کێلەشینەوە. لەو دیو کێلەشینەوە مەرگ ئەباوری. بەڵام ئێوە مەرگتان لەو دیو کێلەشینەوە کوشتبوو. ئێوە تەنیا ژیانتان هەڵدەمژی و ئازادی دەگەڕا بە ڕۆحی وێڵتانا. ئێوە تەنیا ژیانتان هەڵدەمژی و ئازادی دەگەڕا بە ڕۆحی وێڵتانا. لەو دیو کێ لە شینەوە. لەو دیو کێ لە شینەوە تاڵە مووی ڕیشی درێژی جەنگ ئەباوری. لەو دیو کێ لە شینەوە شیری زوڵفەقار ئەباوری. لەو دیو کێ لە شینەوە تاوڵە مووی ڕیشی درێژی جەهل ئەباوری. لەو دیو کێ لە شینەوە شیری زوڵفەقار ئەباوری. کەچی ئێوە گوێتان نابوو بە دڵی خاکەوە و شمشاڵ و بلوێری شۆڕشتان دەژەنی. لەو دیو کێ لە شینەوە ئێوە بوونە گڕکاونی ئاوزاوری نیشتمان و گڕتان لە ڕیشی دزێوی پاسداران بەردەدا. لەو دیو کێ لە شینەوە ئێوە بوونە گڕکاونی ئاوزاوری نیشتمان و گڕتان لە ڕیشی دزێوی پاسداران بەردەدا. لەو دیو کێ لە شینەوە ئێوە بە ڕۆحێکی ئاسوودەوە وەک شەش ئەستێرەی سوور هەڵوەرین و شنۆتان ئەستێرە باران کرد. لەم دیو کێ لە شینەوە لەو دیو کێ لە شینەوە. لەم دیو کێ لە شینەوە و لەو دیو کێ لە شینەوە. ئێوە بوون بە ستران، ئێوە بوون بە سروود و ئێوە بوون بە مەشخەڵ و ئێوە بوون بە هێمای شۆڕش و ڕاساونی نوێی ڕۆژهەڵاتی خوێن و فرمێسک. لەو دیو کێ لە شینەوە.